سلاو برزانم کاتان باش لوانیم رومان دا باس چونیتی نوسینی کردی اکن لە پروگرامی سینما فودی دیارا پروگرامی سینما فودی با پشگیری زمانی کردی و عربی ناکات و اتا چون بتوانی لە پروگرامی سینما فودی بنوسین دیارا با یارمتی پروگرامی فوتوشوب او کار اکن و با پروگرامی الستریتری شبیت بلام لبرای زوربه کرد فوتوشوبی لانو کمپیوترەکەی دا هەیە باسی چۆنێتی نووسینی کوردی لە سینەما فۆدی ئەکەین بە یارمەتی پرۆگرامی فۆتۆشۆپ. هێنە فۆتۆشۆپ پەڕەیەکی نوێ ئەکەینەوە بۆ سایزەی خۆت دەتەوێت. ئەچین بۆ تێکست و ئەو تێکستە ئەو نووسینەی هەمانە ئەی نووسین. دیارە فۆنتەکەی دیاری ئەکەیت چ فۆنتێک دەوێت لێرە. ئەبێ دیاریت کردی بێت فۆنتێکت ئەوێت زۆر باش ئەمە ئەبێ بکەین بە وەرک پاسێک چۆن یکەین بە وەرک پاس ئەتای بیکەین بە ڕێڕەوێک بیکەین بە پاسێک بەڕێزان ئەچینە ویندۆی چینەکان لە ویندۆی چینەکان لەسەر لیستی نووسینەکەمان دیاریە کلیک ئەکەین کە دیاریمان کرد کۆنترۆڵ ئەگرین کە کۆنترۆڵمان گرت یەک کلیک لە حەرفی تیەکە ئەکەین بەو شێوە کۆنترۆڵ ئەگریت و یەک کلیک لە حەرفی ئەو تیەکەی پاشان ئەگەر نزیک بینەوە سەیرەکەین بۆمان بووە با سەلەکشنێک دوایی هێنێ ئەم ئامرازی سەلەکشنە یەکێک لەم ئامرازانە ئەم ئامرازی سەلەکشن ئەمەیێرە هێنەوە نووسینەکەمان کلیک ڕاستەکەین مەیک وۆرک پاس هەڵەبژێرین پاشان ئۆکەی خۆی زیاتر ئەمە ورێی ئەمە بن ئەم ژمارەیە چەند بوو بە هەر ئەوە نەبێت یان هەوڵ بن ئەمەی من دووە عیبی نیە کێشەی نییە ئۆکەی دوای ئەوە کە کردمان بۆ وەرق پاسێک ئەبێ کردمان بە پاسێک ڕێیان ڕێڕەوێک ئەبێ بیبێینە دەرەوە لە پرۆگرامی فۆتۆشۆپ چۆن ئەچینە فایل ئەکسپۆرت واتە ناردنە دەرەوە دوای ئەچین بۆ پاس تو ئیلستریتەر کلیک ئەکەین دیارە وەرق پاسە ئۆکەی ناوێکی هێنین پاشان سەیڤ کە سەیڤمان کرد پێویستمان بە پرۆگرامی فۆتۆشۆپ نابێت یان بۆ سینەما فۆدی لە سینەما فۆدی ئەچینە فایل ئەچین بۆ مێرج ئەچین بۆ ئەو فایلی کە هەم ئەمانەوێ ئەهێنی ئۆکەی دیارە فایلەکەمان لەکوێ ئەهێنیە ناوەڕاستی پرۆژەکەمان بەڕێزان ئەگەر بێنە ئەم ویندۆ لێرە ئەم پاسانەمان هەمووی هەیە ئەو زائیدە ئەکەینەوە ئەم پاسانە ئەکەین بە یەکێ دیاریان ئەکەین کلیکی ڕاست ئەکەین ئەچینە connect objects and delete زۆر باش کردمان بە یەکدانە پاشان نەیبینە دەرەوە ئێستا ڕینەوە ئەوە کەی تر پێویستمان پێی نییە چۆن بتوانین ئێستا سری دی نییە چۆن بتوانین نووسینەکە بکەین بە سری دی ئەچین بۆ ئەم بەشە کۆی بینن کلیک ئەکەین و ئەکسترود هەڵەبژێر پاشان پاسەکە خێ هەڵەگرین و بە کلیکەی خێنە نێو ئەکسترودەکەەوە واتە تا سەهمەکە بەرەو خواری لێتێ ئەخێنە سەری تا سەهمەکە بەرەو خواری لێتێ باشان کلیک بەرەدەین وەکو بینمان تێکستەکەمان بوو بە سری دی با چەند کاریگەرێکی لەسەر ئەنجام بدەین ئەچینە ئەکسترود باشان یین بۆ ئەم ویندۆ لێرە چەند دەستکاریەکەی فلیپ کاپس کەمەکەینەوە تۆزە گەورەشی بکەین تۆزە گەورەی بکەین وەکو بینتان ئەوە تێکستەکەمانە کە ڕەنگێکشی پێ بدەین ڕەنگێکی
لەگەڵ پلینێکی بێنین. ببرن پلینێک مانێنە تێکستەکە دیارە متاڵ بانەکە تاڵ بووە تێکستە چۆنێتی نووسینی کوردی بەڵام ئەمە هەر بۆ چۆنکاریەک قەباری تێکستەکەمان زۆرە بەڵە بە ڕەزان با لەەوە زیاتر کات نەکوژین چۆنێتی نووسین بوو بە زمانی کوردی لە پرۆگرامی سینەما فۆدی چۆنێتی نووسینی کوردی بوو لە سینەما فۆدی و هەرشاد بن.